ئەمڕۆ لە دیکۆرەکەی خۆمان لە کلینیکی ڕۆژێکی نوێ هاتوینەتە دەرەوە بۆ ئەم بەشەی دیکە، ئەویش لەبەرئەوەی کە باسی بابەتێکی زۆر گرنگەکەین و دوو پزیشکی پسپۆر میوانمانن کە نەشتەرگەریی زۆر قورس و گرانیان کردووە لە ڕۆژانی ڕابردووە. ئێمە بەوردی باسی ئەوەتان بۆ کەین کە کەسێک لەو کاتەیا کە تووشی ڕووداوێکی توند بووە خەریک بووە بە تەواوی قاچێکی لە دەست با، بەڵام سپاس بۆ خوا بە هەوڵی ئەمان توانراوە نەشتەرگەرێکی زۆر باش و سەرکەوتووی بۆ بکرێ. وردەکاریەکە بۆ خۆیان بەجێڵم. دکتۆر سۆران و دکتۆر ڕەوەند بەخێر بێن. دکتۆر سۆران بەڕێزت پسپۆڕی نەشتەرگەری ئێسک و شکاوی، دکتۆر ڕەوەند نەشتەرگەری سنگ و بۆریەکانی خوێن. تەواوە؟ بەڵێ بەخێر بێن. دکتۆر سۆران باسێکی ئەو حاڵەتەمان بۆ بکەی ئەو نەشتەرگەریە چی بوو؟ بەڵام بەر لەوە ئەو کەسە تووشی چ ڕووداوێک ببوو، کوێی برینار ببوو، گرفتەکە لە کوێ بوو؟ بەڵێ ئەو لە ڕاستیاوە نەخۆشێ بوو کە تەمەنی تقریبان 65 ساڵە لە ڕووداوێکی نەخوازراودا لە کاتی بڕینەوەی دارا مشاری کارەبایی بەکارهێناوە مشاری کارەباییەکە داربڕینەکە لە جیاتی بەر دارەکە لە دەستی بەروە بەر قاچی خۆی کەوتووە لەبەرئەوە ئەمەش عەزێتێکی زۆری قاچی یابوو قاچی بڕی بوو تا زۆربەی هەرە زۆری دەمارە و ڕیسەکان و ئێسقانەکانی هەموو شکان بوو هەموو دەمارە ژێ دەمارەکان و هەستە دەمارەکان و دەمارەکانی خوێنی بڕی بوو هەر بەشێکی پێستەکەی پێوە مابوو لە دواوە کە نزیکەی لە زیاتر لە سا 90 بۆ 95 قاچەکەی بڕی بوو و قاچەکەی هیچ خوێنێکی بۆ نێچوو قاچێکی مردوو بوو بەڕاستی ئیتر لە درەنگانێکی شەودا سەردانی ئێمەی کرد ئێمەش لەگەڵ بەڕێز پسپۆڕی نەشتەرگەرەکانی نەشتەرگەری بۆریەکانی خوێن بڕیارماندا بە زووی نەشتەرگەری بۆ بکەین چونکە حاڵەتێکە بێ زۆر زوو فریاکەوی ئەگەر زۆر زوو خۆشببختانە نەخۆشەکە خۆی زوو گەشتە لای ئێمە و ئێمەش زوو دەستمان پێکرد و نەشتەرگەریەکەمان بۆ کرد. زۆر باشە بەر لەم نەشتەرگەریە نەشتەرگەری ئاوها قورس و گرانتان ئەنجام داوە لەو بابەتە یاخود حاڵەتی دیکەی وا هەبووە بەر لە ئێوە بکرێت بەڵێ ئەوەندەی ئاگەدار بن؟ خۆی حاڵەتێکی تا ڕادەیەک کەمە دەگمەنە ئەمە کە ئەنجام بدرێت ئەم جۆرە نەشتەرگەریە لە هەموو دنیایا وە زۆربەی کار لە سەنتەرە پێشکەوتووەکانا ئەنجام ئەدرێت کە پسپۆڕێکی وردە ئەمە بەڵام لە نەبوونی پسپۆڕی ورد لە وڵاتەکەی ئێمە بۆیە ئێمە ئەم جۆرە ئیشانە هەلێکی ئەینێ بۆ ئەوەی نەشتەرگەریەکەی بۆ بکەین بەشکو ئیشەڵا ئەو قاچە جا دەست بێ قاچە بگەڕێتەوە و کابرا ئەو نەخۆشە یا ئەو بەڕێزە قاچی دەستکرد یا دەستی دەستکرد ئەوانە بەکار نێنێت بەڵێم نەشتەرگەری پێشتر لە شاری سلێمانیش ئەنجام دراوە بە سپاسەوە کە نەشتەرگەری چاندنەوەی دەست بووە بەڵام وەکو نەشتەرگەری چاندنەوەی قاچ بەم شێوەیە لەم ناوچەی خۆمانە تا ئێستا نەکراوە. لەبەر دەگمەنی حاڵەتەکە و نەتیجەکەشی زۆربەی کات نەتیجەی نەشتەرگەریەکە زۆر دڵخۆشکەر نییە یا نەخۆشەکە درەنگ گاتە خەستخانە و فریای ئەوە ناکەوێت کە ئێمە ئەو جۆرە نەشتەرگەری بۆ بکەین تا ڕادەیەک حاڵەتێکی دەگمەنە. زۆر باشە دکتۆر ڕەوەند کە حاڵەتەکەت بینی ئەم کەسە بەشێکی زۆری قاچی بە تەواوی جیابۆتەوە لە یەک و خوێنێکی زۆری لێ ڕۆیشتووە وەکو دکتۆر سۆران ئەڵێ قاچێکی مردوو بووە لەو کاتە ئومێدێکت بە نەشتەرگەریەکە هەبوو یاخود وەکو حاڵەتێک بۆتان کرد کە ئەگەر لە سایەکیش چانسی سەرکەوتنی هەبێ هەر باش. بەڵێ سوپاس بۆ کەناڵەکەتان سوپاس بۆ ئەم بەرنامەیە سوپاس بۆ ئەم دەرفەتەی کە بە ئێمەتان بەخشی لە ڕاستیدا ئێمە لە دەڤەری ڕاپەڕین کە ئەم نەشتەرگەریانە ئەنجام دەدەین بە تایبەتی ئەم نەشتەرگەریە لە شاری ڕانیە لەگەڵ بەڕێز کاک دکتۆر سۆران و سەرجەم هاوڕێیانمان لە بەشی نەشتەرگەری بە سوپاسەوە توانیومانە کە زۆربەی ئەو ڕووداوە نەخوازراوانەی کە ڕۆژانە تووشمان ئەبن هاوکار بووین کە هاوڵاتیانمان هاونیشتیمانیانمان لەو دەڤەرە لە چوون بۆ شارە دوورەکان یان گرتنەبەری ڕێوشوێنی گواستنەوەی نەخۆش بە ئیسعاف و تووشی هەر گرفتێک ببن بە سوپاسەوە ئێمە توانیومانە ئەم جۆرە نەشتەرگەریانە بە ڕێژەی زیاتر لە 95 ئەنجام بدەین ئەم نەخۆشەش کە هات بۆ لای ئێمە لە ڕاستیدا دوای ئەوەی کە هات بۆ بەشی فریاکەوتن لەگەڵ بەڕێز کاک دکتۆر سۆران و هاوڕێیانی ترمان لە بەشی فریاکەوتن دواتر کە بڕیارماندا دوای ئامادەکاریەکی زۆر بۆ چون بۆ نەشتەرگەری ئەو نەخۆشە دواتر کە ئێمە سەرجەم ئامادەکاریەکمان بۆ کرد و بڕیارماندا لە کاتی ئەنجامدانی نەشتەرگەریەکە لەبەروی بە ڕێژەی 95%. بگرە زیاتریش قاچی بڕابوویەوە، تەنها بەشێکی کەمی پێستی لە بەشی دواوەی مابوو کە هیچ هیوایەک نەبوو بۆی بتوانین بە تەواوی سەرجەم بۆڕیەکانی خوێنی بۆ بگەڕێنینەوە بۆی نەخۆشەکە لە قاچ ڕەشبوونەوە و قاچ بڕینەوە نەجاتی بێ ئێمە دوایەوە قەستەڕەمان بۆ دوو بۆڕی خوێنی سەرەکی قاچی ئەنجامدا دواتر بۆڕی خوێنەکانمان بە شێواز و تەکنیکی تایبەت کە بە سوپاسەوە من لێرە سوپاسی بەڕێز کاک دکتۆر ئارام بارام ئەکەم کە سەردەمانێک لەگەڵیا بووم و وەکو مامۆستا فێری ئەم جۆرە نەشتەرگەریانەیان کردووین ئێمە توانیومانە بەو تەکنیکانە نەخۆشەکە لە قاچبڕینەوە ڕزگار بکەین، گرنگترینی ئەوە بوو کە نەخۆشەکە هاتبوو بۆ لای ئێمە لە خوێنبەربوون یان تووشبوون بە شۆک و دواتر گیانلەدەستدان ڕزگاری بووبوو، تەنها ئەوەی لەسەر ئێمە بوو نەخۆشەکە لە قاچبڕینەوە ڕزگار کەین، بەڵام بەڕێز کاک دکتۆر سۆران دوای ئەوەی کە ئێمە بۆڕی خوێنمان تەواو چاندەوە ئەویش چەندین نەشتەرگەری بەدوایەکدا بگرە لە ماوەی مانگێکدا نزیکی زیاتر لە چەندین نەشتەرگەری بۆ ئەنجامدا و سەرجەم دەمارەکان و ژێکان و ئێسقانی بۆ هێنایەوە یەکدی و بۆی بەیەکەوە لکاندەوە و بووە هۆی ئەوەی کە ئەو نەخۆشە بگرە لە هەوکردنیش کە ترسێکمان هەبوو لەوەی هەوکردنیش دووبارە ببێتە هۆکارێک ببێتە ڕێگرییەک لە بەردەم سەرکەوتنی نەشتەرگەرییەکەمان بە سوپاس بۆ خوای گەورە کە نەشتەرگەرییەکەمان تووشی هیچ کامێک لە قاچ ڕەشبوونەوە هەوکردن و بگرە تووشی جۆرێک لە بێهێزی نەبوو ئێستا سوپاس بۆ خوا نەخۆشەکە بە قاچی خۆی هاتوچۆ دەکات سەردانمان دەکاتەوە. بەڵێ خۆی دکتۆر سۆران گرنگی ئەم نەشتەرگەرییە جگە لەوەی کە کارێکی زۆر گەورەتان کردووە دەستتان خۆش بێ بەڵام لەوەش گرنگتر ئەوەیە لە سەنتەری شار نەکراوە لە شاری ڕانیە کراوە یانی لە سلێمانی بکرایە ئەکرا ڕەنگە زۆر شتی باشتر لەبەر دەستا بوایە زۆر ئاسانکاری دیکە هەبوایە ئەمە لەلایەک بەڵام پرسیارەکەی من ئەوەیە ئایا تا چەند گرنگە ئەم هەماهەنگیە لە نێوان پزیشکە پسپۆڕە جیاوازەکانا بکرێت بە نمونە لە حاڵەتێکی وایە چونکە من پێشتر نەشتەرگەری دەگمەنمان دیوە ڕەنگە بە تەنیا بەس باسی پسپۆڕیەک کرابێت کە ئەم کارەی کردووە ئایا ئەم نەشتەرگەریە قورسانە بە تەنها یەک پسپۆڕیە کرێت یاخود ئەم هەمانگیە هەم کارەکە جوانتر و باشترەکە هەم سەرکەوتووتریەکە هەم ئاسانکاریە بۆ هەردوو لاشتان؟ بەڵێ لە هەموو دنیا لە زانستی پزیشکیا ئێستا زۆربەی ئیشەکان ئێستا بە تیم ئەکرێت و ئەم تیمەش پێکهاتووە لە پسپۆڕیتە جیاوازەکان. ڕاستە ئێمە وەکو نەشتەرگەرێکە پسپۆڕی بۆریەکانی خوێن بەڕێز دکتۆر ڕەوەند لەگەڵ ئێمە وەکو پسپۆڕی ئێسک و شکاوی نەشتەرگەریەکان ئەنجام داوە بەڵام لە هەمان کاتا پزیشکی پسپۆڕی بێهۆشکاریمان لەگەڵایە کە پێش نەشتەرگەرێکە هەڵسەنگاندنی خۆی بۆکا لە ناو نەشتەرگەرێکە ئەگەرێتی و دواتریش هەروەها بەڕێز پزیشکی هەناویمان لەگەڵایە چونکە یەکێک لەو ترسانەی کە ئیحتمالەکە لەم نەخۆشانەیە ڕووبا ئەوەیە کە بەشێک لەو مادانەی ئەو ماوەی کە قاچەکەی خوێنی بۆ نەچووە هەندێک مادەی ژەهراوی لە قاچەکە کۆبێت و لەوانەیە دواتر لە کاتێک کە خوێنەکەمان گەڕانەوە بۆ قاچەکە بگەڕێتەوە و ئەو خوێنە پیسە بگەڕێتەوە و ئەزێتی گورچیلەکان بات کە ئێمە پزیشکی هەناوی و پزیشکی پسپۆڕی گورچیلەمان لەگەڵایە سەرجەم لە پسپۆڕێتەکان بەیەکەوە کۆبین و تیمێک دروستەکەین لە هەر کاتێکا بێ لە پێویستمان بێ بەڕاستی یەکسەر پرس بەوانەکەین ڕاوێژ بەوانەکەین بزانین چی بکەین ئەم teamwork ە لە هەموو دنیاوە ئەم کارکردنە بەیەکەوە نەتیجەی زۆر باشە لەوەی کە یەک پزیشک دانیشێ هەموو ئیشەکان بکا لە کۆنا کە پێشتر ئەم بە تایبەتی پزیشکی پسپۆڕی بۆریەکانی خوێن کەمتر بووە پزیشکی ئێسکوشکاوی خۆی ئەم ئیشانەی کردووە بەڵام ئەگەر پسپۆڕەتێکی جیاواز خۆی هەستێ و دەماری خوێنەکە بە تەکنیکی تایبەتی خۆی بدورێتەوە فەرقی زۆرە لەگەڵی کە پزیشکێک کە ئیشی خۆی نەبێ ئیشە بکات لەبەرەوە خاڵێکی سەرکەوتن لەم نەشتەرگەریە ئەوەیە کە ئێمە بە تیمێک بۆمان کردووە و تەنها نە تەنها قاچی نەخۆشەکە بەڵکو تەواوی نەخۆشەکەمان وەرگرتووە لە ڕووە باتنیەکەیە و لە ڕووی پزیشکی بێهۆشکاریەوە هەروەها لە ڕووی قاچەکەشەوە بۆی تووشی هیچ ڕووداوێکی نەخوازراو نەبین. زۆر باشە دکتۆر ڕەوەند نەشتەرگەریەکە چەندی خایاند چەند کاژمێرتان پێچوو و ئێستا دوای ئەو ماوەیە ئه و کەسە گەڕاوەتەوە باری ئاسایی خۆی یاخود هیچ گرفتێکی هەیە لەو قاچەیا کە لکاندن و نەشتەرگەری تەواوەتیتان بۆ کردۆتەوە؟ ئێمە لە ناو نەشتەرگەرییەکە لەبەر ئەوەی بە چەند تیم کارەکان هەڵدەسەنگێندرێن و ئەنجام دەدرێن لە ڕاستیدا دەستپێکی کارەکان ئەوەیە کە پزیشکی پسپۆڕی بێهۆشکاری بە سوپاسەوە کە هەموو کات وەکو سەربازێکی ون لەگەڵمانن لە بەشی نەشتەرگەری نەخۆشەکەمان تەواو بۆ خەنە ئەو دۆخەی کە پێویستەکە لەبەر سەرجەم. هەموو ئەو نیشانە بەهێز و بەتوانایانەی کە پێویستە نەخۆشەکە لەسەری بمێنێتەوە دواتر ئەمە کاتێکی زۆری دەوێت دواتر ئێمە کە ئامادەکاری ئەکەین بۆ ئەنجامدانی هەر نەشتەرگەریەک بە تایبەتی ئەم نەشتەرگەری کە ئێمە ئەنجامماندا بۆڕی خوێنی کاتی زۆری دەوێت تاوەکو لکاندنی بۆ دەکەی ئینجا ئەمەش لەوانەیە زیاد لە دوو کاتژمێر پێویست بکا بۆ ئەوەی چونکە ئێمە کە قەستەڕە ئەکەین بۆڕی خوێنەکە پاکەکەینەوە لەبەرەوەی ئەو بۆڕی خوێنە بە تایبەتی خوێنبەری شاخوێنبەری قاچ دوو لقی سەرەکی لە قاچ کە پێویستەکە پاک بکرێتەوە لەبەرەوەی کرژ بووە دواتر خوێنی تێدا مەیوە ئەبێ ئەمە پاک بکرێتەوە ئینجا کۆتاییەکانی ئەو بۆڕی خوێنانە ئامادە بکرێ بۆی بتوانێت بەیەکی بلکێنی ئەگەر ئەمە ئەنجام نەدرێ لەوانەیە نەشتەرگەریەکە سەرکەوتوو نەبێ و دواتر بۆڕی خوێنەکە جارێکی تر یان کرژ ببێ یان خوێنی تێدا بمێتەوە و ببێتە هۆی ڕەشبوونەوەی قاچ و سوودی نەشتەرگەریەکە نابێ ئەمەمان کە ئەنجام دا کاتی زۆری ویست دواتر بەڕێز کاک دکتۆر سۆران لەگەڵ تیمەکەی خۆی پرۆسەکانی تری بە چەند نەشتەرگەریەک ئەنجامدا لەو نەشتەرگەریانەی بیدایەت ئەویش کاتی زۆری ویست ئەمە بۆ ئەو جێ دێڵم چونکە لە ڕاستیدا هەر پسپۆڕیەی کە کاری خۆی ئەنجام دەدا بەرپرسە لە سەرجەم لێکەوتەکانی دواتر یان سەرجەم ئەو حاڵەتانەی کە دوای نەشتەرگەریەکە ئەنجام دەدا ئێمە بە سوپاسەوە ئەتوانین بڵێین دوای ئەوەی کە چاودێرییەکی زۆر ورد و باشی نەخۆشەکە کرا هەم لە ناو نەخۆشخانە هەم دوای نەشتەرگەرییەکە و هەمیش لە ئێستادا کە بە پێی خۆی هاتوچۆ دەکات و دێتەوە لای ئێمە، ئێمە هەموو کات دەڵێین ئەو نەخۆشە کە قاچی بۆ گەڕاوەتەوە چەندین ئەوەندە لە ڕووی دەروونییەوە لە ڕووی تێچووەوە لە ڕووی تەنانەت کارکردن و گەڕانەوە بۆ سەر کاری خۆشی زۆر جیاوازیەکی یەجگار باڵای هەیە و بە سوپاسەوە ئێمە ئەتوانین بڵێین تا ئێرە بە باشی هێناومانە و هیوامان وایە کە دواتر لێکەوتەی تری توش نەبێت و هیچ گرفتێکی تر تووشی ئەو نەخۆشە نەبێت و نەبێتە هۆکاری زیاتری ئەرک و مەسرەف لەسەر نەخۆشەکە. دەست خۆش دکتۆر سۆران حاڵی نەخۆشەکەمان پێ بڵێ لە ئێستایا دوای ئەوەی کە لکاندنی تاوتان بۆ کردووە بۆ ئەو قاچە. بەڵێ بەڕاستی ئێمە ڕاستە نەشتەرگەریەکە قورس بوو کاتێکی زۆر ویست ئەنجامماندا و وەکو دکتۆر ڕەوەند ئاماژەی پێدا ڕاهێنانەوەکەشی زۆر زەحمەت بوو چونکە ئێمە ترسێکی زۆرمان هەبوو دووبارە خوێن بمێنێتەوە لە قاچەکە و خوێن نەچێتەوە بۆ قاچەکە ترسی ئەومان هەبوو کە هەو تووشی هەوکردن بێت لەبەرئەوەی نەخۆشەکە تۆزێک تەمەنی هەبوو هەروەها شەکرەی لە خوێنیشا بەرز و نەخۆشی شەکری هەبوو کە ئەمە دوو مەترسی گەورە بوون ئەو دوو مەترسیمان تێپەڕاند لە ئێستا نەخۆشەکە هەم ئەو دەمارانەی کە مەبەستمانە بەیەکەوە خۆی گرتووە جوڵەی تیایە قاچەکەی ئەتوانێت بە تەواوەتی و ئیسراحەتی خۆی بیجوڵێنێ هەروەها ئێسکەکانیشی هەردوو ئێسکەکەشی یەکی گرتووەتەوە بە تەواوەتی و ئێستا ئەتوانێ هەموو پەستانێک و قوتێک و وەزنی لەشی خۆی بخاتە سەری پێی بێت و بڕوا بە ئاسایی و لە ماوەی شەش مانگێکیشا لە دوای نەشتەرگەریەکە شێوازی ڕۆشنوشتی و قوتی دەمارەکانی زۆر باشتر ئەبێ جوڵەی باشتر ئەبێ گەڕانی باشتر ئەبێ سەلە بە پێی خۆی ئەڕوات و تانەت ئێستا دارشەقیش بەکار نانێ بەبێ دارشەقیش دەتوانێ بێت و بڕا زۆر باشە. زۆر باشە دکتۆر سۆران ئەمەوێ ئەو پرسیارە بکەم ئێمە هەر کەسە و ڕەنگە کەم تا زۆر تووشی ڕووداوێک بێ لەو بابەتانە لە کاتی ڕووداوێکی نەخوازراوی ئاوها توندا تا چەند گرنگە لە کات و ساتی خۆیا و لە نزکترین کاتە سەردانی نەخۆشخانە بکرێت ئەمە تا چەند کاریگەری لەسەر داهاتووی حاڵەتەکە ئەبێت؟ بەڵێ ئەگەر ڕووداوێکی لەم شێوە لە هەر شوێنێکا ڕوویدا پێویستە ئەو بە وریاییەوە مامەڵەی لەگەڵا بکرێت و خاڵێکی زۆر زۆر مهمەیە هەتاکو زووتر نەخۆشەکە بگاتە نەخۆشخانە نەتیجەی لەسەر نەتیجەی نەشتەرگەریەکە زۆر باشە بێ سەرکەوتوترە بێ و لە نەشتەرگەکە لە دوای 6 سەعات بۆ 12 سەعات تقریبا بە پێی شوێنەکەی ئەگۆڕێ درەنگتر بگاتە نەخۆشخانە هیوای ئەوە ناوێنە کە قاچەکەی بۆ بگەڕێتەوە ئەگەر حاڵەتێکی لەم شێوەیە ڕوویات ئەو نەخۆشە تووشی خوێنبەربوون ئەبێت لەو شوێنەوە خوێنی بەرەبێت پێویستە بە هەر شتێکی پاک لە بەردەستایە ئەو شوێنە بپێچرێت زەختێکی بخرێتە سەر و ئەو شوێنە قاچەکە یا دەستە بەرز بکرێت و بۆی خوێنی لێ نەیەت ئەگەر قاچەکە بە تەواوەتیش جیا بووەوە پێویستە ئەوەش بە پاک و خاوێنی هەڵبگیرێت شێوازی تایبەتی خۆی هەیە شێوازی هەڵگرتنەکەی بەس لەوانەیە لە بەردەستا نەبێت بۆ خەڵکی عام لەسەر جادەیەک ئەگەر ڕووداوێکی لەو شێوەیە ڕووبا ئەو کاتە باشتر وایە بە پارچەی خاولیە شتێک پەڕۆیەک یا شتێکی پاک بیپێچێت و تەڕی بکات و لەناو سەهۆڵاوێکا دایبنێ هەتاکو ئەگاتە نەخۆشخانە بۆی پلەی گەرمی قاچەکە نزم بێتەوە ئەوە تەمەنی قاچەکە درێژ ئەکاتەوە گەر بە تەواوەتی لێو بێتەوە یا لێ نەبووبێتەوە. زۆر باشە دکتۆر ڕەوەند تا چەند ئومێد هەیە کە نەشتەرگەری دەگمەنی لەم جۆرە بەردەوام بێت؟ ئایا ئیمکانیەتی باشتان لەبەر دەستایە؟ لە ڕاستیدا ئێمە ئەگەر شاری ڕانیە بە نموونە وەربگرین لە دەڤەری ڕاپەڕین. ئێمە وەکو تیم ئامادەکارییەکی تەواومان کردووە، بە سوپاسەوە سەرجەم پزیشکە پسپۆڕەکان لە هەموو بوارەکاندا. لە ڕاستیدا نەقسێکی زۆرمان هەیە، کەموکورتییەکی زۆرمان لە پسپۆڕیەکاندا هەیە، بەڵام بەپێی ئەو پسپۆڕیانەی کە ئێستا لە دەڤەرەکەماندا ئامادەنە، لە ڕووی زانستییەوە، لە ڕووی ئەکادیمییەوە، لە ڕووی هەماهەنگییەوە، لە ڕووی دڵسۆزی و خزمەتەوە زۆر باش کارەکانیان بە جێ گەیاندووە و ئامادەکاریی باشیان هەیە. بە هیوایەوەین کە لەم جۆرە ڕووداوانە، ڕووداوە نەخوازراوانە نەیەنە پێشەوە. گەر هەبن ئێمە سەرجەم کەلوپەلەکانمان لە بەردەستدایە، ئەگەر لە بەشی حکوومیش نەبێ لە بەشی ناحکوومی ئامادەکارییەکی باش کراوە، بە هیواین کە خەڵک پێویستی نەبێ. ئینجا سەبارەت بە ئامادەکاری دوای نەشتەرگەرییەکانیش چەند سەنتەرێکی لێیە وەکو چاودێریکردنی نەخۆش بە سوپاسەوە ئێستا لە شاری ڕانیە بەردەستن وەکو چاودێری ورد وەکو بەشی چارەسەری فیزیاوی سروشتی ئێمە دیسانەوەش بە بەرز دەنرخێنین و سەبارەت بە ئەو بابەتانەی کە ئێمە تووشمان ئەبن ئەم ڕووداوە دەگمەنانە، وەکو تیم ئێمە گروپێکی تایبەتمان هەیە، تیمێکی تەواومان دروست کردووە کە بتوانین ئەم بەشانە بکەینە توێژینەوە و لە گۆڤاری ئاست بەرزی نێودەوڵەتی پزیشکی بڵاویان کەینەوە و بە سوپاسەوە ئێستا ئێمە لەگەڵ زۆربەی هاوڕێیانمان هەم لە شارە گەورەکان و هەمیش لە دەڤەری ڕاپەڕین تیمی باشمان دروست کردووە سەبارەت بە بڵاوکردنەوەی دیاردەی توێژینەوە لەبەرچی لەبەرەوەی ئەم کارانە هەم دەگمەنن پێویستە تۆمار بکرێن وەکو مێژووش سوودی لێ ببینرێ، هەمیش گرنگن کە لەوانەیە هەندێک تەکنیکی تازەی تێدا بەجێ دەگەیەندرێ نەوەی دوای خۆمان و لە ئێستاشدا سوودی لێ ببیندرێت. زۆر باشە دەستخۆشی بۆ دکتۆر سۆران بۆ دکتۆر ڕەوەند ئومێدەکەین کە کەس توشی حاڵەتی نەخوازراوی لەو بابەتە نەبێ و سوپاستان ئەکەین بۆ ئەو نەشتەرگەریە قورس و دەگمەنەی کە کردوتانە ان شاءاللە هەر سەرکەوتوو سەلامەت بن.